بناوی خوای بەخشندەی میهرەبان، ڕوون کردنەوەیەک بۆ جەماوەری کوردستان و بۆ دەنگدەرانی لیستی بزوتنەوەی ئیسلامی. ئێمە هەموو هەوڵێکماندا و لێدوانیشماندا بوو خوای گەورە شەهیدە بە قسەکانمان بە وتەکانمان کە بەشداری ئەم کۆبوونەوەی نائاساییەی پەرلەمانی کوردستان بکەین. بەڵام ئەمڕۆ پێش کۆبوونەوەکە نامەیەکی فەرمی کە نامەیەکی فەرمی لە ئەنجومەنی شورای ناوەندی بزوتنەوەی ئیسلامی وەلایەن مەکتەبی سیاسیەوە وەلایەن ڕابەری گشتیەوە گەیەندراوەتە ئێمە کە بە هیچ شێوەیەک نابێ ئێوە بەشداری ئەم کۆبوونەوەیە بکەن و داواکاری سەرجەم مەڵبەندەکانی بزوتنەوەش ئۆرگانەکانی بە هەمان شێوە ئەوە بۆکەوە فراکسیۆنی بزوتنەوە بەشداری ئەم کۆبوونەوەی نەکات. لەبەرێکەوە پێیان وا و ئەم کۆبوونەوەی ئەگەر ئەنجام بدرێت ئەوە مەترسی شەڕی ناوخۆ و دوو ئیدارەیی و دۆخەکەی دۆخی کوردستان زیاتر ئاڵۆز دەکات. ئەوە سەبەبی ڕاستەقینە بووە بۆ بەشداری نەکردنی ئێمە لەو کۆبوونەوەیە و پێویست ناکە هیچ کەسێکیش بەڕاستی تەفسیری سلبی بۆ ئەم بابەتە بکات و کۆبوونەوەکەش دوێنێ ئەم کۆبوونەوەی کە ئەمڕۆ کرا نیساب هاتبی هاتبەیان نەهاتبایە هەر تەعجیل دەکرێت. پێویست ناکە کەس لەم بارەیەوەش مزایدە بکە، چونکە دوێنێ ئەم پێنج لایەنە سیاسیە کە خۆیان بەرپرسن لە سەرجەم قەیرانەکانی کوردستان هەر خۆیان کۆبوونەوە و خۆیان بڕیاریاندا بووکەوە ئەم کۆبوونەوەیە دوا بخرێت. کەواتە کۆبوونەوەکە هەر شتێکی ڕووکەشی بوو کە چوونەتە ژوورەوە و کۆتایی پێهاتووە و مەوقیفی ئێمە بەو شێوازە بووە و ڕابردوش شاهدیمان بوەردا کە ئێمە چۆن هەڵوێستمان هەبوو خاوەنە ڕێی و بیرو بۆ چۆنی خۆمان بووین و لەو نێوەندەشدا هەر خاوەن ڕێی خۆمانین بزوتنەوەی ئیسلامی لەسەر ئاستی سەکردایەتی و ئەنجومەنی شورا و مەکتەبی سیاسی و ڕابەری گشتی ئەمە هەڵوێستیان بووە. منیش ناکرێت لە سیاسەت و چوارچێوەی حیزب بەڕاستی تێبپەڕم لابدەم یاخود فەرمانەکان جێبەجێ نەکەم و هیچ لایەنێکی سیاسیش نییە لەناو پەرلەمانی کوردستانی بە هەمان شێوە فەرمانی لایەنە سیاسیەکەی خۆی جێبەجێ نەکات. هەر فەرمانی ئەو لایەنە سیاسیانەش بوو کە لە کۆبوونەوەی ڕۆژی ڕابردوو وای لێکرد ئەمڕۆ ئەم بەرەنجامەی لێ بکەوێتەوە و کۆبوونەوەکە دوا بخرێ بۆ کاتێکی دەشت.